ژمارەیەک لە ژنانی گوندەکانی پارێزگای قەرسی باکووری کوردستان بە کەرەنتوو دروێنە دەکەن و لە ڕێگەی بەکارهێنانی ئامێری کەرەنتووە لە کێڵگەکانیاندا پشتیوانی پیاوانن. ژنانی ئەو پارێزگای باکووری کوردستان ئاماژە بەوە دەکەن بەکارەکەیان جگە لە پشتیوانی خێزانەکانیان هاوکاتنەریتی سەد ساڵەی ناوچەکەشیان زیندوو کردوێتەوە. هاوکاری هاوسەرەکانمان بووین کاتێک لە وەرزی هاویندا گیایان دووریوە. ناچارین ئامێرەکانی کێڵگە بەکاربێنین کاتێک هاوکاری هاوسەرەکانمان دەکەین. ژنان بەر لە بەڕێکەوتن بۆ ئەو ناوچەیەی دروێنەی لێ دەکەن. کەرەنتوەکان ئامادە دەکەن و دوای ئەوەی دەمەکەی بە بەردی هەسان تیژ دەکەن بەرەو شوێنی کارەکەیان بەڕێ دەکەون. یەکێک لەو ژنانەی کە بە کەرەنتوو کار دەکات ڤیلدان چیچەکە ئامۆژگاری خانمان دەکات بچن بۆ گوندەکان و لە کەڵەکاندا بە کەرەنتوو گیا بدورن، بەوە شەمبوو جەستەیان کار دەکات و لە دۆخێکی سروشتیدا کێشیاندا دەبەزێت. دوای ئەوەی کاری ماڵەوە تەواو دەکەین لە کێڵگەکاندا هاوکاری پیاوان دەکەین با کەرەنتوو زۆر بەسوودە بۆ جەستە و ئامۆژگاریم بۆ خانمان ئەوەیە بچن بۆ گوندەکان لە کێڵگەکاندا با کەرەنتوو گیا بدورن، بەوەش هەموو بەشێکی جەستەیان کار دەکا، هەروە بەسوودە بۆ کێشدابەزاندن. دەتوانین لە دۆخێکی سروشیدا بەکارکردن با کەرەنتوو کێشیان دابەزێنن نەک بە ئامێری وەرزشی. ژنانی قەرس لە دوای هیلاکی و کارکردن بە خواردنی شووتی ماندوێتیان دەڕوێننەوە.